لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله اللهم افتح لنا أبواب رحمتك وألحقنا بالصالحين اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وفهما في الدين. خۆشەویستان لە بەرنامەیەش نوێ بەرنامەی پێشەنگ بوون کە بەرنامەی ویستەمە کە لە بەرنامەکانی تر باسی بەها دەرونیەکانمان کرد کە تەرکیزمان کرد لەو بەها دەرونیانەی کە پێویستە کەسی پێشەنگ لێی دوورکەوتەوە. گوتمان قاعیدەیەکمان دانا، التخلی اولی من التحلی، گوتمان ئەو قاعیدەیە تەقریبەن نێزیکە لەوەی کە دفع المفاسد اولی من جلب المنافع، کە بەو شێوەیە کە لە بابەتی دەروونی کە پێویستە تۆ خۆت دوور بکەیەوە لەسەر چەند بابەتێکدا. کە باسی قیەمی یان بەهای دەروونیمان کرد کە چەند بەهایەکمان باس کرد. یەکەم بەها کە باسمان کرد کە دوورکەوتنەوە لە دوودڵی دڵەڕاوکێ یان دوودڵی قەلەق، کە ئەو بابەتە گۆتمان پێویستە کەسی پێشەنگ بۆی پێشەنگێکی هاوسەنگ بی پێویستە لە بابەتی دڵەڕاوکێ لە کارکردن و هەروەها دڵەڕاوکێ لە ئەو شتانەی کە بەسەری دێ تاکوو نەبتە هۆی ئەوەی ئینسانە کەسێ کار نەکات کە گۆتمان کە چارەسەرەکەشمان باس کرد. دووەم کە بەهامان باس کرد لە بەها دەروونیەکان بریتیە لە دوورکەونەوە لە گرێی دەروونی کە پێویستە کەسی پێشەنگ بە هیچ شێوەیەک گرێی دەروونی بۆ خۆی دروست نەکا ئەگەر بێت و گرێی دەروونیشی لە بۆ دروست بوو پێویستە چارەسەری بکا کە چارەسەرەکانیشمان باس کرد کە بە ڕێزگرتنی خۆی بڕوابوون بە خۆ هەروە بیرکردنەوەی ئەرێنی هەروە گەشەپێدان بە پەیوەندیەکان و هەروە دیاریکردنی هاوڕێی چاک ئەو بابەتانەمان باس کرد هەروە گوتمان کە سێیەم بەها کە بەهای دەروونیە، دوورکەوتنەوە لە ڕابردوو، کە دوورکردنەوە چیە لە ڕابردوو نەژی ئینسان، ئینسانی مرۆڤی پێشەنگ کە پێویست ناکە لە ڕابردوو بژی، تەنها گۆتمان ڕابردوو وەکو چی وەکو سوود، سوود وەربگرێ لە ڕابردوو، بەڵام هەوڵ بدە لە بۆی بگەڕێتەوە ڕابردوو، ناتوانێ بگەڕێتەوە ڕابردوو. ناتوانێت بگەڕێتەوە ڕابردوو، کەوەش خۆی قەتیس بکە لە ڕابردوو کەوا دەبتە هۆی ئەوەی هیچ کارێک نەکات، بە هەمان شێوە خۆی نەبەستێەوە بە داهاتوویەکی، داهاتوویەک کە نازانی دەیگات یان نایگاتی، وەکو نمونەیەکمان باس کرد کە کۆمەڵە گەنجێکمان هەیە کە خۆیان بە پێشەنگ دادەنێ و بانگخواز و ئەو بابەتانەش جار وێ دەرێ وەڵای کاکە ئەمە هیچ کارێک ناکەین و هەر کەسە لە ماری خۆی دانیشتیە و دەرێ تاکو محەمەدی مەهدی دێ، بە هەمان شێوە ئەو بیرکردنەوە دەبتە هۆی ئەوەی تۆ نەتوانی ببیە پێشەنگێکی چاک. هەروەها باسی ئاخر شت کە باسمان کرد لە دوورکەوتنەوە لە توڕەبوون کە پێویستە کەسی پێشەنگ کە چەندەها فەرموودەمان هەیە هەروە چەندە ئایەتمان هەیە کە یارت کە ئینسان وەلێ دەکە کە بە هیچ شێوەیەک توڕ نەبی والکاظمین الغیظ والعافین عن الناس واللە یحب المحسنین ئەگەر بێتو ئینسان دەیەوێ کەسێکی موحسین بی کەسێکی چاکەکار و چاکەخواز بی کە پێویستە کەظمی غەیظ بکا کە توڕەبوونەکەی خۆی هەڵمژی و کە دەری نێخی بۆی پێغەمبەر صلی اللە علیه و سلم لا تغضب لا تغضب هەروەها غەضەبیش لەو کاتەیە کە ئینسانە لە کاتی سەرەتای توڕەبوونەکە بتوانێت خۆی کۆنتڕۆڵ بکات. ئەمڕۆ باسی بابەتێکی تر دەکەین کە ئەویش بە هەمان شێوە بەهای چییە؟ بەهای دەروونییە کە پەیوەندی بە دەروونی ئینسان هەیە کە بابەتی کیبرە، بابەتی غرورە، خۆ بە گەورە زانینە کە بابەتێکە کە پەیوەندی بە دەروونە، ئەو دەروونی ئینسانەکە لەوانەیە زۆر جار وەیە کە ئەتوو کەسێک دەبینی جلی جوان و جلی ڕێک و پێک لەبەر دەکا وا دەزانی کەسێکی کبری هەیە بەڵام کاتێک لێی نێزیک دەبیەوە کە بەڕاستی کەسێکی زۆر سادە و زۆر کەسێکی خاکیە یان کەسێک دەبینی لە ڕووی شکل وا بە دیار دەکەوێت کبری هەیە بەڵام کاتێک لێ نزیک دەبێتەوە بە هەمان شێوە کەسێکی خاکی و کەسێکی زۆر زۆر سادە بەڵام کەسێکی دەبینی کەسێکە جلێکی شەپڕێوی لەبەردا بەڵام کاتێک لێی نزیک دەبیەوە دەبینی کەسێکە زۆر زۆر غروری هەیە زۆر زۆر خۆی بە گەورە دەزانی. بۆیە بابەتی غرور بابەتێکە پەیوەندی بە دڵی ئینسان هەیە، بابەتێکە دڵی ئینسان هەیە بەڵام لە ئاکارەکانی ئینسانیشدا ڕووی بەدیار دەکەوێت. وەکو دیارە کە چەند پێوەرێک هەیە لە بۆ زانینی ئایا ئەو کەسە غروری هەیە یان نا، ئامۆژگاری کردن. ئەگەر بێت و کاتێک کە الدین نصیحە، کە دین نەسیحەتە و ئامۆژگارییە، لا خیر فی قوم لا یحبون الناصحین، کە ئیمامی عومەر ئەوە دەرێ کە قەومێک ئەگەر بێت و کۆمە ئەو کەسانەی خۆش ئەو کەسانەیان خۆش نەوێ کە ئامۆژگاریان دەکەن، لا خیر فیهم. کەواتە ئامۆژگاری کردن ئەگەر بە توی ئامۆژگاری وەرنەگرت، ئەگەر مرۆڤێک ئامۆژگاری کرد فشەی بە ئامۆژگاریەکان هات، خۆی بەوەی زانی تۆ چی ئامۆژگاری من دەکەی، من کاکە لە تو زۆر زۆر گەورەترم، ئەمن ئەمە هەم کردی ئەوه ڕۆیشتیم ئەوه چوومە، ئێ تو چی؟ یان جاروێ مامۆستایەک دەرێتە تەڵەبەکەی خاتوو ما من مامۆستا و تو تەڵەبەی تو چی ئامۆژگاریم بکەی؟ ئەو بابەتە ڕاستەخۆ دەبتە بابەتێکی چی؟ بابەتی کبر. بابەتی گەورە، چونکە ئامۆژگاری کردن عیلاقەی بە شەهادەوە نییە، عیلاقەی بە گەورە و گچکەیی نییە، عیلاقەی بە دەسەڵات و بێ دەسەڵات نییە، هەروەها عیلاقەی بە حاکم و مەحکوم نییە. هەموومان پێویستمان بە ئامۆژگاری، چونکە هەموومان مرۆڤین. کەواتە هەموومان مرۆڤین، کەواتە هەموومان بەقەدەر ئەوەی کە مرۆڤین هەڵەمان هەیە، لەوانەیە هەندێکیان هەڵە هەڵە تاکو هەڵە جیاواز، بەڵام هەڵەمان هەیە. کەواتە ئامۆژگاری، وەرنەگرتنی ئامۆژگاری یەکە لەوەی کە ئەو ئینسانە سیفەتی غروری هەیە. گوێ نەگرتن لە ڕەخنە، بێ لەوەی کە ئامۆژگاری وەرناگری، هەر جارویە قبوڵی ڕەخنەش ناکا، هەر دوێ دزدەوی خۆت بکەیەوە ڕاست خۆت ڕاستە ڕەخنەم لێ مەگرە، بەڕاستی من قبوڵی ڕەخنە ناگرم. کە قبوڵی ڕەخنەی نەکرد کەواتە ئەو کەسە خۆی بە کەسێکی چیە تەواو سەتاسەد مرۆڤێکی چیە میثالیە، هیچ کەم و کوڕیەکی نیە. هەروەها دوای وی دێ کە بە شێوەیەکی سەیر تەمەشا خەڵک دەکات. ئەو شێوە سەیرە بریتییە بە کەمزانین، ئیحتیقاری هەیە لە بۆ خەڵک. کە کاتێک دەچتە ناو خەڵک کە جەماوەر جەماوەرێک لێی خڕ دەبتەوە خەڵکە خۆشی دەوێت، بەڵام ئەو بە هەمان شێوە چییە گوێ بە شێوەیەک ئیستیسا بە خەڵکەکە دەکات، بە شێوەیەکی کەم سەریا دەکات. لەو کاتە ئەو کەسە کە سیفەتی چی تێدایە؟ سیفەتی غروری تێدایە. بۆیە پێویستە ئێمە کاتێک وەکو کەسێکی پێشەنگ کاتێک ئامۆژگاری دەکرێی ئامۆژگاریەکە گوێ بگرە، کاتێک ڕەخنە تێ دەگیرێ ڕەخنە قبوڵ بکە، ڕەخنەکە با کەسەکە قسەی بکە. هەروەها کاتێکی خەڵک دەبینی ڕێز لە خەڵکی بگرە. ئەوانە هەو بابەتانە دەبتە هۆی ئەوەی کە ئینسانەکە غرور نەبی. زۆر جار وێ ئێمە بەڕاستی لە شەرق الئەوسەت زۆر جار وێ سەرۆک وڵاتەکان بە شێوەیەک لە شێوەکان باسی هاوڵاتی خۆیان دەکەن. هاوڵاتی خان، یەک لەوانە کە قەزافی کاتێک بە قەومەکەی بە پێش ئەوەی کە ئەو قەزیەی بەسەردا بێ، من انتم، دەنێتە هاوڵاتیەکان گو چنە؟ هەر حیسابیان لۆ ناکا، هەر حیسابیان لۆ ناکا. چەندەها نمونەی ترمان هەیە کە بەو شێوەیە کە حیسابی لە بۆ چی نەکرد، حیسابی لە بۆ هاوڵاتی خۆی نەکردیە، ئەوە تووشی چ بووە؟ تووشی غرور بە. بۆیە دەبینین کابرای غرور کە داهاتوویەکی تاریکی هەیە، داهاتوویەکی خراپی هەیە کە تۆ خەڵکت نەخوێندەوە، ئامۆژگاریت قبوڵ نەبوو، ڕەخنەت نەگرت و هەروا بە کەم سەیری خەڵکت کرد، لە پاش ئەوەی خەڵکەکەش دە هەوڵ دەدا بە هەمان شێوە مامەڵە لەگەر بکەن و لە پاش ئەوەی بە هەمان شێوە کە تۆڵەکە لێ بکەنەوە. بۆیە کاتێک باسی غرور دەکەین کە غرور کە کەسەکەوە لێ دەکا کە خوێندنەوە لە بۆ دەوروبەری خۆی نەکات. بەڵام بە هەمان شێوە زۆر جار ئێمە باسی دوو مستەڵەح دەکەین، مستەڵەحی غرور لەگەڵ مستەڵەحی بڕوابوون بە خۆ یان الثقة بالنفس. ئەو دوو مستەڵەحانە زۆر زۆر لێک نزیکن، ئەو دوو مستەڵەحانە زۆر زۆر لێک نزیکن. ئەگەر بێت و کەسێک زیادەڕەوی بکە لە ثقة بالنفس و بڕوابوونێکی بە خۆ زیادەڕەوی تێ بکە، ڕاستەوخۆ دەبتە غرور. بۆیە جیاوازیەکە ئەوێ غرور تەنها کەسەکە باسی خۆی دەکا، من ئەو هەمە، تەنها کە دێنێ تەنها باسی خۆی دەکا وەکو فیرعەون انا ربکم الاعلی تەنها باسی چی دادێ انا ربکم الاعلی کاتی دەرێ من کاتێک باسی شەیتان دەکەین کە غروری هەیە هەمووی باسی خۆی دەکا بەڵام کاتێک باسی ثقە بالنفس دەکەین کە بڕوابوون بە خۆت هەیە کە غرورت نییە باسی ئینجازات دەکەی ئەو کارەم کردیە ئەو کارەم نەکردیە ئەو کارەم کردیە بۆ نموونە گەر بێت و کە ذوالقرنین وەربگرین کە باسی کارەکانی خۆی دەکا باسی خۆی ناکا باسی کارەکانی خۆی دەکا سەرتان لۆ بینا دەکەم ئەوم لۆ بینن ئەوە دەکەم لە پاشەوە ئەو ئیشانە دەکا کە کاتێک باسی ئینجازاتی خۆی دەکا باسی خودی خۆی ناکا من ئەو هەمەوە توانم ئەو هەیە عەزڵاتم ئەو هەیە ئەو حکومی دەکەم ئەوە دەچم بەڵکو درێ من ئەو کارانە دەکەم کەواتە باتی باسی ئینجازات دەکا بۆیە ذوالقرنین بڕ ثیقەی بالنفسی هەیە غروری نییە بەڵام فیرعەون کە باسی فیرعەون دەکەین یان باسی شەیتان دەکەین ئەو دوانە هەردووکیان غروریان هەیە چونکە باسی خودی خۆیان دەکەین بۆیە کاتێک کەسێک دیتر باسی شان و باڵی خۆی کردو بەڵام باسی ئینجازاتی خۆی نەکرد کەسێک بۆ نمونە گەر بێت و من ئەو هەموو نووسەرێکی باشم ئەو هەموو تەنها باسی خۆی کرد نەگو کتێبەکانم بەو شێوە یان کاتێک بەرنامەکانم بەو شێوە تەنها گۆتی من کاکە پێشکەشکارێکی باشم تەنها تەرکیزی لەسەر خودی خۆی کردبوو لەسەر نەفسی خۆی کردبوو ئەوە جۆرێک لە جۆرەکانی غروری هەیە بەڵام باسی کارەکانی کرد ئەو کارم کردی ئەو کارم کردێ داوا لە الله تعالی دەکەن کە خۆ لێمان قوبڵ بکەن دەزانم هەڵە و کەم و کورتیشی تێدا کەم و کوڕیش تێدا ئەوە ئیشی ئینسانە و ئەو بابەتانی کرد کەواتە ئینسانە ثقە بالنفسی هەیە و هەروەها بەرامبەر ئەو ثقە بالنفسیش هەیە کە تەواضعەکەشی تێدایە بۆیە ثقە بالنفس ئەگەر بێت و تەواضعی تێدا نەبی تەواضوعێکی چاکی تێدا نەبێ دەبتە هۆی چیە؟ دەبتە هۆی ئەو ئینسانە غروری لەوە دروست دەبێ. بۆیە زۆر جار بڕوا بوون بە خۆ لە سنوور دەرچوو دەبێتە غرور، دەبتە خۆ بە گەورە زانین کە خوای پەروەردگار لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر قال رجل إن الرجل کە کاتێ پێغەمبەر صلی الله علیه وسلم لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر ئەگەر بێت مثقالە ذەڕەیەک کبری تێدابی ناستە چێن دەرناستە باشتێ. کەسێکی لە پێغەمبەر صلی اللە علیە وسلم پرسی، ان الرجل یحب ان یکون ثوبه حسنا ونعله حسنة. قال ان اللە جمیل یحب الجمال کەسێکی گۆتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەگەر بێتو کەسێ حەز بکە جلەکانی جوان بی هەرەو پێراوەکەی جوان بی ئەوە هیچ بابەتی کیبر نییە کە پۆشتەیی ڕێک و پێکی الحاقی بە کبر دانی کبر گوتمان پەیوەندی بە دڵە بۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم ڕاست ان اللە جمیل یحب الجمال ئەوە جوانیە ئەو عیلاقەی بە کبر دان خوای پەروەردگار جوانی خۆش دەوێ الکبر کەواتە پێغەمبەر صلی اللە علیه وسلم پێناسەیەکی کبری کرد الکبر بطر الحق بریتیە بطر الحق وغمط الناس، بطر الحق وغمط الناس، کە بریتیە لەوەی کیبر چیە؟ بریتیە شاردنەوەی ڕاستی و شواردنەوەی حەقیقەت و هەروەها بە کەمیش بە شێوەیەکی دەنی تەمەشا چێ بکەیت تەمەشا ئینسانەکان بکەیت. ئەگەر بێت تەمەشا عیلاجی کیبر بکەین کە عیلاجەکانی چیە؟ یەکەمیان پێویستە یادی خوای پەروەردگار بکە. کە گەورەیی خوای پەرودگاری بێتە پێش چاو. بۆیە ڕاستەخۆ دەیگەینەوە ئەو بابەتە ئەو بابەها دەروونیانە ڕاستەخۆ پەیوەندی بە بابەتە ئیمانیەکان هەیە. ئەگەر بێتو ئینسان لە بابەتە ئیمانیەکان بەهێز بوو بە هیچ شێوەیەک لە بەها دەروونیەکان تووشی هەڵە نابێ، تووشی دڵەڕاوکێ نابێ، تووشی گرێی دەروونی نابێ، هەروەها تووڕە نابێ، هەروەها کیبری لەبۆ دروست نابێ. هەروەها با ئەسڵی خۆی بزانێ ئینسان کاتی خوای پەروەردگار لە چی دروست کردن چونکە گەر بێت و ئینسانێک کە ئەسڵی خۆی زانی خلق الانسان من نطفة خلق الله تبارك وتعالى انسان من نطفة فإذا هو خصيم مبين کە لە نوتفەیەک دروست بووە لە پشکە ئاوێک دروست بووە لە هێلکەیەکی ئافرەتێک و لەگەر لەگەر نوتفەیەکە کە حیوانی مەنەوی پیاو دروست بووە کە دەبین ئەو دوو شتانە لە شوێن دەری ئینسان دێنێ دەرێ دەردەچن. کەواتە ڕاستەوخۆ کەمەکانی خۆی دەزانی ئەو مەکانەی کیبرەکەی چیە دەزانی کە بە چ شێوەیەک دروست بە ڕاستەوخۆ کیبرەکەی لێ بۆ دروست نابی. هەروەها فکر بکاتەوە لە عاقیبەتی تەکەبوڕ. ئایا داهاتووی تەکەبوڕ بەرەو چێ؟ فیرعەون کاتێک تەکەبوڕی کرد گۆتی انا ربکم الاعلی چی بەسەر هات؟ هەر لەسەر دنیای خوای پەروەردگار کردیە ان فی ذلک لعبرە. کردیە عیبڕەت و کردیە پەند لە بۆ ئەو کەسانەی لداوی دێن هەروا خوای پەروەردگار نغرۆی کرد لە چی لە کە دەریای سوور نغرۆی کرد کەواتە ئەو بابەتە هەروەها لە قیامەت ئەگەر بێت و وەکو فیرعەونیش لە دنیات بەسەر نەیەت لە قیامەت چ دەکەی لا یدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من الكبر لەو کاتی چ دەکەی کە ئەگەر بێت مثقال ذرەیەک کیبرت هەبی خۆت بە گەورە زانیبی بەرامبەر کە بطر الحق وغمط الناس کردبی لەو کاتەی حەقت شاربیتەوە هەروا بە چاوێکی کەمیش تەمەشا خەڵکت کردبی کەواتە تۆ پێشەنگێکی خراپ بووی کەواتە لەو کاتی دەرێن ئەو پێشەنگە وەڵاهی لۆ چوە دۆزەخ لەبەر ئەوەی کیبڕی هەبوو هەروەها کە باسی ولا تكونوا كالذين خرجوا من ديارهم بطرا ورياء نەبتە هۆی ئەوەی کاری کارەکانت ببتە هۆی کە تەکەبوڕەکەت ببتە هۆی کارەکانت ئینجازەکان ببتە هۆی خۆ بە گەورە بزانێ لەسەر خەڵکی. زۆر جار بێ بەڕاستیان بە باس ئەکەین کە غرابترین خراپترین کبر بریە کبری لەسەر ئەساسی ئیمان لێ بدەی بری وەڵی کاکە من لە فلان کەس باشترم تەقوا التقوا ها هنا پێغەمبەر صلی الله علیه وسلم باسی تەقوا دەکات تەقوا لێرەیە ان اکرمکم عند الله اتقاکم لەلای خوای پەروەردگار دەزانین کێ لەمان کێ لە جیهان چیە تەقوای زیاترە ئەوە کەیمە زاهیریەن دەبینی کە کەسێک دەستە نوێژ و دەستە مزگەوت شاهدی ئیمانی لۆ دەی خۆ شاهدی تەقوای ناتوانانی لۆ بدەی شاهدی تەقوا بریتیە لێرە بۆیە کاتێک دەرێی تۆ تەکەبوڕ لەوە دروست نەبی کە مەسائیلی ئیمانی تۆ نوێژێک زیاتر دەکەی لە فلان یان قورئانێکی زیاتر لە بردی فلان بێی کبری لەسەر لێ بدەی خۆ بە گەورەتر بزانی لەسەروی چیا لاکۆ کاکە لاکۆ تو پێش نوێژی مەکە یان لاکۆ کاکە تو ئەو کارەی مەکە ئەو جۆرە پێشەنگانە بەڕاستی پێشەنگی خراپن کە جۆرێکە لە جۆرەکانی چیە جۆرەکانی کبریان هەیە وهذا دەبینی کاتێک دەبینین کە بەو شێوەی کە قوڕەیش کە لە غەزوەی بەدر چیا کە دەبینی تێکشکان لۆ تێکشکان لە غەزوەی بەدر لەبەر خۆیان زۆر زۆر غڕوریان هەبوو غڕورەکە چ بوو غڕورەکەیان بەرامبەرەکەی خۆیان ناخوێندەوە بەرامبەرەکەی خۆیان ناخوێندەوە کە موسڵمان بوو کە موسڵمانەکان توانیان بە 300 نەفەر کە توانیان زاڵ بن بەسەر جەیشی موشریکەکان کە جەیشەکەیان لە ڕووی بابرێ ئەسلیحە بەهێزتر بوون لە ڕووی هێز بەهێزتر بوون هەروە لە توانای مرۆیی بەهێزتر بوون بەڵام لەبەر ئەوەی ئەوان ئیمانیان هەبوو کە بەهای ئیمانیان هەبوو هەروا لە ڕووی دەروونیش دەروونێکی بەهێزیان هەبوو توانیان زۆر زۆر بە ئاسانی بەسەر بەرامبەرەکەیان سەرکەون بۆیە باس دەکەین کە کیبر کە دەبتە هۆی شکاندنی پشت ئەو کەسانەی کە بەڕاستی ئەو کەسانەی کە پێشەنگن ئەگەر بێت و کبریان هەبوو پشتیان دەشکێ هەم لە دنیا هەم لە قیامەت بۆیە پێویستە ئینسان چیە ئینسان خۆی بپارێزی لە چێ خۆی بپارێزی لە چی لە خۆ بە گەورە زانین و خۆ بە گەورە کردن و کە سنوری خۆی بزانی گوتمان چارەسەرەکانیش بەو شێوەیە کە عەزەمەتی خوای پەروەردگاری بەبیر بێتەوە هەروەها ئەسڵی خۆی بەبیر بێتەوە هەروەها داهاتووی خۆی بەبیر بێتەوە کە ئەگەر بێت و لە قیامەتدا چی بەسەر دێ و چی بەسەر نایەت. ئەو بابەتانەی باسمان کرد کە لە بەرنامەی حەڤدەم، هەژدەم، لەگەر نۆزدەم لەگەر بیستەم باسی بەهای بەهای دەروونیمان کرد کە ئەو پێنج بەهای دەروونیەمان باس کرد کە پێویستە ئینسانی پێشەنگ خۆی لێ دوور بکاتەوە کە یەکەمیان کە بریتی بوو لە دوورکەوتنەوە لە دڵەڕاوکێ کە ئینسانەکە دوور بکەوتە لە دڵەڕاوکێ، دووەمیان پێویستە دوور بکەوتەوە لە گرێی دەروونی کە گرێی دەروونیەکانی هەمووی خۆی حەل بکا و هەروەها دوورکەوتنەوە لە ڕابردوو، لە ڕابردوو نەگەڕێتەوە بۆ ڕابردوو، بۆ ئێستا بژی، لە ئێستاکەوە بژی و بۆ ئێستاکەوە هەوڵ بدا و هەروەها کارەکان لە ئێستاکەوە کە پلانی هەبی، کە پلانی هەبی کۆشش بکا، کۆشش بکا خۆی بە ڕابردوو نەبەستێتەوە، هەروەها دوورکەوتنەوە لە تووڕەبوون کە کەسی پێشەنگ بە هەموو شێوەیەک دەبی لە تووڕەبوون دوور بکەوتەوە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم لا تغضب لا تغضب لا تغضب، هەروەها گۆتمان کە یەک لەوە فەرموودانەش کە گۆتمان یەک لەسەر چاری چیە ئیسلامە، چونکە گەر بێتو شەڕ یان لەبەر شەهوەتە یان لەبەر غەضەبە، ئەگەر بێتو ئینسان تووڕە نەبوو کەواتە نیوەی شەڕی لە خۆی دوور خستەوە، ئەگەر نیوەکەی تریش بریتیە لە شەهوەتی خۆی پێ کۆنتڕۆڵ کا، نیوەکەی تریش کەواتە کە کاتێک تۆ شەڕت نەکرد کارەکانت هەموو دەبتە کاری خێر، هەروە پێنجەم شت باسمان کرد کە دوورکەوتنەوە لە خۆ بەگەورە زانین و غرور کە بەڕاستی دائێکی زۆر زۆر گەورەیە، زۆربەی زۆر ئەگەر بێت و پێشەنگەکان خۆیان نەبەستەوە بە بەها ئیمانیەکان، بەها ئیمانیەکان نەیتوانی بەها ئیمانیەکان گرنگیان پێ نەدا، ئەو پێشەنگە لەبەر ئەوەی دەبینی کە خەڵکێکی زۆر خەڵکێکی زۆر بە دەوری دێ و دەچون، هەروا ڕۆژانە خەڵک پرسیاری لێ دەکەن، هەروا ڕۆژانە خەڵک سەلامی لێ دەکەن، هەروا ڕۆژانە خەڵک خۆشەویستی خۆی لە بۆ دەردەبڕی، لەوانەیە ئەگەر بێت و لە بەها ئیمانیەکان دوور بکەوتەوە هێدی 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 ئەو جەماوەرە وەی لێ دەکا کە غروری لە بۆ دروست بکا، لە پاشان ئەو غرورە وەی لێ دەکا حەق ناخوێنتەوە، لە پاشان کە حەقی نەخوێنتەوە زۆر زۆر بە ئاسانی کە هجومی سەر جەماوەرەکەیش خۆی دەکا، دەرێ ئەو خەڵکە چی چ نازانێ و ئەو خەڵکە چی ئەمن گوێی لێ بگرم، بەو شێوەیە دەبی ئینسانی پێشەنگ کە خۆی دوور بکاتەوە لەو پێنج بەها دەروونیانە. ان شاء اللە لە بەرنامەکەی تر کە باسی چەند بابەتێکی تر دەکەین ئەو بابەتانەش بە هەمان شێوە دەگەڕێتەوە سەر قیەمی قیەمەکان کە قیەمی ئەخلاقیە کە یەکەمیان قیەمی ئیمانیمان باس کرد قیەمی نەفسیشمان تەوا کرد ئەو جارە دێینە سەر بەها ڕەوشتیەکان باس دەکەین کە لە بەها ڕەوشتیەکان باسی پێنج ڕەوشتی جوان دەکەین کە پێویستە کەسی پێشەنگ خۆی بڕازێنتەوە. وصلی اللە علی محمد وعلی آله وصحبه اجمعین. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا.